ئمە تا ئێستا شەڵتەرێکمان نییە لەم شارەگە من شەڵتەرم هەبووایە من لەوە متأکد بووم زۆر حاڵاتی ئینتیحار هەبوو کوشتن هەبوو یان حاڵاتی تەلاق هەبوو ئەمانتوانی ڕزگاری کەین لە کوشتن و تەلاق و ئینتیحار بەداخەوە ئێمە چەند ساڵە هاوارەکەین یعنی بێجگە لە ئەوەش سەرەکی جوگرێکی باشمان نییە ئایا جۆمان لێ ئەگرن یان نە ئەی چەنی تەنفیزەکەن یعنی وامان لێ هاتووە تا ڕادەیەک یعنی یاخمان کردووە لەم وەزعەیە کە بەڕاستی هەتا ڕادەیەک ڕێکخراوی زۆر چالاکمان نییە لەم شارە پێویستیمان بە ڕێکخراوی چالاکە بە چالاک بووانە کۆمەلگاکەمان گەورەیە و ئێستا بڵین ئەتوانین بڵێن نیو میلیۆن ئاوارەش ڕووی کردوتە ئەم شارە خۆشمان میلیۆنی و نیوین ئەمە دو میلیۆن ئایا چەند ڕێکخراوی چالاکمان هەیە بەرامبەر ئەو هەموو کێشەی کە لە کۆمەلگا هەیە یعنی سەرەکەی کێشەکان لە یەکلا نییە لە دووسێ لاوە ئایا بەرپرسانی پۆلیس سو ئەو لایەنەکانی تر چەند وشیارن بە مافەکانی ژنان چەند بڕوایان پێێتی ئایا ئەوان لە ماڵەوە پێشێلی مافی ژنەکانی خۆیانەکەن یان نا ئایا من کچەکەی خۆم بە مناڵی بە شووە دەمیان نا سەرەکی دیاردەی تر ئێستا لە ناو کۆمەڵگا دەرکەوتووە کە مەسەلەن شودانە بە بچووکی تەلاقدانە بە زووی یعنی ئێسامە حاڵەتی تەلاقی موبەکرشمان هەیە کە سێ مانگا لە مەحکەمەیە سەرەکەی فەقیری و هەژاری کە وای کردووە سوالکردن زیاد بێ لەش فرۆشی زیاد بێت یعنی ئەم دیاردانە هەمووی ئێستا هەتا ڕادەیەک زۆر زەغبووتەوە لە ناو کۆمەلگای کەرکووک یعنی من لەو بڕوایم هەتا ئێستا ئێمە ڕوومانە کردە بەغا و هەرێمە یعنی ئەبێ لەمە دواڕوو بکەینە حکوومەتی خۆمان ئەبێ خۆمان بینە هاواری خۆمان بڕوا بکەم حکوومەتی کەرکوش تا هەتا ڕادەیەک میزانیەکی بچووکی بەدەستەوەیە ئەتوانێ هەوڵ بدات على لەقەل تەشجیعی لایەنە ڕاگەیاندنەکان بکا لە ڕێی بەرنامەی هوشیاری خەڵک زیاتر وشار بکاتەوە چۆن بتوانین کۆمەلگا کێشەکانی کۆمەلگا چارەسەر بکەین لەلایەک پارەی تەرخان بکات بتوانین شلتەرێک لەڕێی ئەنجومی پارێزگای کەرکووک چەند یاسایەکی ناوخۆ لە ناو شاری کەرکووک ئەتوانین وا بکەین شلتەرێک دروست بکەین و خۆمان ئیدارەی بکەین حکوومەتی کەرکووک ئیدارەی بکە لەو بودجەی پترۆ دۆلار کە هەیەتی یعنی ئەمە زۆر کێشە حەلەکە گا حکوومەتی کەرکووک نەختێ بکەوێتە خۆی